بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمەوە خزمەت. هیوادارم تا دوا ساتی بەرنامەکە هاوڕێ بن و لەگەڵما بن. ئەزیزانم، دیارە ئەمشەو هەڵبژاردەی عراق بەرامبەر بە هەڵبژاردەی ئوردن شکستیێنا، نەیتوانی تۆڵەی جامی ئاسیا بکاتەوە بە گۆڵێکی بێوەڵام، بە گۆڵێک کە لە ڕێی لێدانی سزاوە یاریزانانی هەڵبژاردەی ئوردن توانیان سەرکەوتن تۆمار بکەن و بگەن بە قۆناغی نیوەی کۆتایی یاریەکانی جامی عەرەب کە یاریەکانی لە قەتەر بەڕێوە چێ. عراق لەو یاریە بەڕاستی ئاستێکی نابی پێشکەش کرد، بە تایبەتی لە تایمی دووەم. من وابزانم بە هەمووی دوو جار گۆڵپارێزی هەڵبژاردەی عراقم نەبینی. یاریکی زۆر نایاب، یاریکی زۆر باش، بەڵام دواجار عراق گۆڵکەرێکی نەبوو کە لە کۆتا لەمسەیە بتوانێت کە تۆپەکان بخاتە ناو تۆڕی گۆڵی هەڵبژاردەی ئوردنەوە. قساکەین لەسەر کورتەیەک لەسەر شکستی هەڵبژاردەی عراق و لە هەمان کاتا تەوەری سەرەکیمان بریتە بێ لە یارەکانی چامپیۆنزلیگ کە ئەم هەفتەیە یارەکان چەندین ئەنجام تۆمار کرایشی لە یاریە بەهێزەکانی ئەم هەفتەیە ڕوبەربوونەوەی ریال مەدرید و مانچستەر سیتی بوو کە مانستی توانی یارەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی ببێنێ. بە میوانداری برای بەڕێز و خۆشەویستم کاک زیلان، شرۆڤەکاری تۆپی پێ و ڕۆژنامەنووس و هاوڕێی ئەزیزمان، یاخوا بەخێر بێی. زۆر سپاس کاک گۆران گیان، مەمنونم. زۆر زۆر بەس ئەو هەموو شتە هەڵناگرم، یانی من ئەو هەموو شتانە زۆر بوو بۆ من. بەهەرحاڵ زۆر مەمنون، زۆر سپاس دەکەم. زۆر سپاس کاک بڕیار تاش، شرۆڤەکاری تایبەتی پەیام. زۆر بەخێر بێی کاک بڕیار گیان. عێراق دۆڕا، بەڵام زۆر پیاوانە دۆڕا. هەیە پیاوانە؟ وەڵی بەڵێ، پیاوانە هەیە، وەڵی پیاوانە هەیە. و ئەسە من ڕێگەزای جمهوری ئارسناڵ و شتیان زۆر. چەندین نمونە هەیە کە بۆ نمونە تیپ دۆڕاوە، بەڵام زۆر بە شێوازێکی نایاب دۆڕاوە، یعنی ئاستی بەرزی پێشکەش کردووە، یعنی بۆ نمونە لە تیپی بڕکابەر زۆر زیاتر هەلی دروست کردووە و ئاستی باشتر بووە. ئەمە پێ وترێش دۆڕانی پیاوانە لای من. ئەی لای تۆ؟ فەرموو. سەرەتا بەناوی خوای گەورە، سپاس بۆ تۆ کاک گۆران، سپاس بۆ کاک زیلان. هەڵبەت ئێمە گەڕێنەوە بۆ قسەیەکی خودی گرامە ڕۆد لە دەستپێکی پاڵەوانێتەکەیە کەوتی ئەمانجی ئێمە بردنەوەی نازناوەکە نییە، بەڵکو دەرفەت بەخشینە بەو یاریزانانەی کە لە یاریەکانی پاڵاوتنە کەمتر دەرفەتیان پێبەخشراوە و هێنانە پێشەوەی کۆمەڵی یاریزانی نوێیە. ئێمە ئەومان بینی لەنێو پێکهاتەی عێراقا دەرفەت بە چەند یاریزانێک بەخشرا، بۆیە ئاساییە عێراق لەم قۆناغەیە ماڵاواییش بکات، بە تایبەت کاگەر ئەمە ئامادەکاری و وانەیەک بووبێت بۆ مانگی سێ تقریبا لە پاڵاوتنەکانە. لە دوایاری پاڵاوتنە. بەڵێ، لە دوایاری پاڵاوتنە کە چاوەڕوانی براوی نێوان بۆلیڤیا و سۆرینام دەکات بۆی کە بە خەونەکەی بگات. ئەگەر ئەوە کرابێ شتێکی زۆر باشە. ئەم شەو عێراق لە نیوەی یەکەم عێراقێکی خراپ، عێراقێکی داڕوخاو، لە دەرەوەی ڕیتمی یاریکردن، لە دەرەوەی چاودێریکردن یاریزانانی ئوردون، بە پێچەوانەوە ئوردن لە توانای کۆنترۆڵی تۆپ، زوو گەیشتن بە تۆپەکان، لە ڕیتمی یاری، لە هەموو ئەمانە لە نیوەی یەکەم باڵا دەست بوو و دواتر گەیشتیش بە گۆڵ کە بە لێدانە سزاکە توانی گۆڵەکە تۆمار بکات. نیوەی دووەم گرامە ڕۆڵ توانی تێکە بە کەشوای یارەکە بێت، یاریزانەکانی بگەڕێنێتەوە نێو کەشوای یاری. بەڵام یەک شت هەیە کاک گۆران، هەمیشە لە یاری ئەم وڵاتە عەرەبیانەدا احتیفاز کردن بە یەک گۆڵوانێک کولتورە، بۆیە ئاسایی، یعنی زۆر قورسیش نییە بۆ ڕایەنەرێکی وەکو گرامە ڕۆڵ کە وا لە عێراق کاتێکە بە کەشوای یارەکە بێت لە کاتێکە ئوردن بە گۆڵی لە پێشە، لەبەرەوەی کولتوری وڵاتە عەرەبیەکان بۆ چەشنێک کاتە گۆڵێ تۆمارەکەن ئاسانتر ئەتوانن بیر لەوە بکەنەوانێک کە پاشەکشێ بکەن، لەبەرەوەی بەرگریکردنی ناوچەیی کەمتر سەرکێشی تایە تا ئەوەی تۆ گۆڵێکت دەبێت و هەوڵی گۆڵی دووەم بدەیت. دەست خۆش. بۆیە لە نیوەی دووەما عێراق کۆنترۆڵی یارەکەی کرد، ڕیتمی زۆر باش بوو لە گۆڕینی تۆپەکانە بە ئاڕاستەی پانی یاریگا، بەڵام وەکۆی کە خۆشت لە سەرەتای بەرنامەکە وتت لەمسەی کۆتایی عێراق زۆر خراپ بوو، بە تایبەتی هێرشبەرەکانی عێراق هەماهەنگیان لەگەڵ ناوەندەکانە نەبوو. یعنی تۆ عەلی جاسم چەندین جار لە دەرەوەی هێڵی سزا هەوڵی داوە تهدیف بکات، بۆ لەبەرەوەی هێرشبەرەکان هیچ بۆ شایەکیان نادۆزیەوە، هیچ هاوکاریەکیان ناکرد، هیچ هەماهەنگیەکیان ناکرد، لە نێو هێڵی بەرگری ئوردوندا ون ببوون. بۆیە لەمایە خاڵی لاوازی عێراق دەرکەوت کە عێراق لە نیوەی دووەما دەبوو گۆڵی یەکسانی تۆمار بکاتەوانێ، بەڵام لەو ڕۆ نەیتوانی. یەک خاڵ زۆر گرنگ بوو کاک گۆران، بە درێژایی یاریەکە هەموو عێراق لەلایەک، ئاکام هاشم لەلایەک، یعنی بەڕاستی ئاستی بەرزی ئەم شەوی ئاکام هاشم. زۆر سەرسوڕێنەر یعنی لە ئاست چاوەڕوانیەک ئەوەدا نەبوو کە بۆ ئاستە زۆر بەرزە دەرکەوێت لەبەرئەوەی وەک بەرگریکارێکی ئەوروپی دەرکەوت چ لە وەرگرتنەوەی تۆپە هەواییەکان لە ڕووبەڕووبوونەوەی یەک بە یەک. لە ڕووبەڕووبوونەوەی یەک بە یەک لەسەر لەوەی کە زۆر پێویستی بۆ عێراق زۆر بە خێرایی تۆپەکان بگەێنێتەوە نیوەی نیوە یاریگای ئوردون ئاکام هاشم لەمانە زۆر بە شێوەیەکی سەرکردە دەرکەوت زۆر بە باشی دەرکەوت کە بەڕاستی ئەمە جێگای دڵخۆشیە کە یاریزانێکی کورد لە نێو هەڵبژاردەی عێراق بۆ ئاستەوە دەرکەوێت و و دواتریش لە نێو میدیا عێراقیەکاندا بەڕاستی ستایشێکی زۆر کرا ئەمەش هێندەی دیکە جێی دڵخۆشیە کە جیاوازی نەکرا لە نێوان پشتگیری بۆ قسەکانی تۆ ئەمە لە ڕەنگە کۆتا قسە بێ من پێم وایە ئێستا لە هەموو پێکاتی هەڵبژاردەی عێراقا بە یاریزان یەدەگ و سەرگیشەوە هیچ کەس وەکو ئاکەم هاشم ژیر نییە زیرەک نییە بەتوانە نییە لە نێو یاریگا یعنی هیچ کەسێک هیچ یاریزانێک نابینم بە ڕیتمی هاشم ڕیتمێکی زۆر ئەوروپیانە یاریەکە یعنی زۆر وردە زۆر ژیرە بۆیە من هیچ یاریزانێک لە هەڵبژاردەی عێراق نابینم هێندەی ئاکام هاشم ئێستا یاریزانێکی ورد و زیرەک بێ. ئەمە وەکو ئاکام هاشم زۆر باشە. عێراق بەجێ ئێڵم تەوەری گرنگی بەرنامەکە چامپیۆنزلیگە و لە گرنگترین یاریەوە دەست پێ یەکەم مامۆسا زیدان کە برنەوەکە یانەی مانچستەر سیتی بوو لە یانەی ریال مەدرید. هەمیشە گواردیۆلایەکی بۆ لەو ڕاهێنەرانەی لە ڕوبەڕوونی ریال مەدریدا باڵادەست بوو ڕاهێنەرێکی هەم لەگەڵ بایرن هەم لەگەڵ بەرشلۆنە هەم لەگەڵ مانچستەر سیتیش و بەڵام هەندێک لە کە بەشێکی زۆر لە هاندەرانی یانەی ڕیاڵ پێیان وایە کە ڕیاڵ باشترین یاری ئەم وەرزەی کرد بەرامبەر بە یانەی مانچستەر سیتی بە تایبەتی لە تایمی دووەم. چیت هەیە لەسەر ئەو یاریە بە کورتی و بە ئەفو بە وردی ئەتوانی باسی ئەو یاریەم بۆ بکەی؟ ئەتوانم بڵێم ئەوەی کە واکە هاندەری ڕیاڵ بەعام وابزانێت یا وا ببینێ کە ڕیاڵ باشترین یاری ئەم وەرزەی کردووە ئەگەڕێتەوە بۆ هۆکارێکی عەکسی کە بریتییە لەوەی کەوا پێش یاریەکە چاوەڕوانیەکان لەلایەن هاندەرانەوە چاوەڕوانیەکی ئیجابی نەبوو لەوەی کە ڕیاڵ مەدرید ئایا توانێت شتێ بکە لەم یاریە بەڵکو لە هەندێک کاتە زۆربەی ئەوانەی کە هاندەرانەی کە هاندەری ڕیاڵ بە تایبەتی هاندەرە عاتیفیەکان لە ناخەوە من دڵنیام لەوەی کەوا دوعای ئەوەیان ئەکرد یاریەکە بە فەزیحەتەوە تەواو نەبێ بە حوکمی کە لە یاریەکانی پێشووە شتەکانە بینرا چۆن بوو بۆیە بە بەراورد لەوەی کەوا لە یاریەکەیا ڕوویدا بەڵێ ئا ڕیاڵ مەدرید یاریکی پێشکەش کرد کە چاوەڕوان نەئەکرا لێی کە بەو جۆرە ڕیاڵ مەدرید دەرکەوێ بەرامبەر مانسیتیە کە لە نەسەقێکی بەرزبوونەوە و تەساعودیە یاریەکات و ئەنجامەکانی شێوازی یاریکردنی خەریکە جێگیرە بێت ئەو مانسیتیی سەتای وەرز نییە بۆیە ئەگەر ئێمە بین سیر بکەین ساڵانی پێشوو ڕیاڵ مەدرید لە یاریەکانی بەرامبەر مانسیتیە مانسیتی باڵادەست بوو لە کات یاریەکانە ڕیاڵ مەدرید لە هێرشی پێچەوانای توانی گۆڵ تۆمار جوان لە با بڵین قۆستنەوەی هەلەکانی توانی کە گۆڵ تۆمار بکات و بتوانێت باڵادەستی خۆی بنوێنێ یاریەکەی ئەو ڕۆژەی با بڵین دووسێ ڕۆژی پێشوو عەکسی ئەوە بوو کە پێشووتر لە یاریەکانی ڕیاڵ و سیتیا هەبوو 100% مان سیتی دوو هەلی یەمی یەکەمی قۆستەوە توانی گۆڵ بکات ڕیاڵ مەدرید هەوڵیدا گۆڵیکیشی کرد بەڵام دواتر هەموو هەوڵەکانی تر کە لە ڕیاڵ مەدریدا هەبوو نەتوانرا بکرێ بە گۆڵ. ئیتر هۆکارەکانی زۆرن ئەگەر ئێمە بڵێین، بەڵام یەکێک لە هۆکارەکانی ئەوەیە با بڵێین یاری نەکردنی مباپێ لەو یاریە جێدەست شوێنی دیار بوو. یاریکردنی گۆنزالۆ گارسیا لە سەرەتای یاریەکەوە زەختێکی زۆری لەسەر بوو. و بە دەرەجەیەکی تر ئەتوانین بڵێین کە گۆنزالۆ گارسیا لەم یاریە تۆپ ئەسڵەن نەگەیشت پی وەکو گەیاندنی تۆپ بۆ هێرشبەری ژمارە نۆ لەناو بۆکسە زیاتر ڕۆڵەکەی هاتنە دەرەوە و ڕاکێشانی بەرگریکارەکان بوو زیادە عەدەدی لە هێڵی ناوەڕاست و دروستکردنی بۆشایی بۆ ڤینی و بۆ لە باڵەکانەوە زۆر جوانە زۆر کە لە گۆڵی یەکەمیشا هەر ئەو شتە ڕوویدا بۆیە دواتر هاتنە ژوورەوەی ئێندریکیش، ئێندریک پەلەپەلیەکی زۆریشی تیا هەبوو، هەلی بۆ ڕەخسا توانی، بەڵام ئەو کوڕە لە سەرەتای وەرزەوە هیچ یارییەکی پێ نەکرا و حەساسیەتی ناو یاریگاکان دوورە لەم کوڕەوە، لە یاریی وەکو ئەمەیا کە بێت ئاسان نییە بتوانێت کە زەبتی زەبتی عەسابی خۆی بکات لەو یارییە. کاک زیلان غەدری لێ ناکرێ؟ من نابینم غەدری لێ بکرێ ئەزایی کێشەکەی ئێندریک چیە کاک گۆران؟ یانی بۆ من ئێستا شتێ بە تۆ ئەڵێم قەی چیەکە یاریەک کە ریال مەدرید بە دوو گۆڵ لە پێشەوەیە بۆ نمونە لە خولەکی 65 هەفتایە یەنمە ناو یاریگا و بزانم چی پێشکەش کا من پێم وایە ئەو یاریزانە گەر مافی پێ بدرێ گەر هەلی پێ بدرێ دەتوانێت یاریزانێکی گۆڵکارە. یاریزانێکی گۆڵکارە، یاریزانێک کە هەوڵەدا، یاریزانێکی بوێر و نەترسیشە. جوان. کێشەکەی ئەندریک ئەوەیە کە هاتنی بۆ ڕیاڵ مەدرید زۆر ینی گەورەکردنەوەی هاتنەکەی بۆ ڕیاڵ مەدرید چاوەڕوانیی زۆری لە لای خۆی دروست کردووە، لە لای هاندەر دروست کردووە، لە لای هەموو کەسێ دروست کردووە، تەنها لە لای ئیدارەی ڕیاڵ مەدرید نەبێت. ینی ئەندریک تەمەنی چەندێکە؟ ئەندریک هێشتا نەبۆتە 18 ساڵ. ئەندریک زۆر مناڵە. بۆیە تۆ گەر چاوەڕێی ئەوە بی ئەندریک بەم تەمەنە داوای ئەو هەموو شتە لە یاریزانێک بکرێ، هۆکارەکەی ئەو جۆرە هاتنەیەتی بۆ ڕیاڵ مەدرید بە دەرەجەیەک. بە بڕوای من مەسەلەی ڕۆشتنەکەی بۆ ئۆڵمپیک لیۆن لەم گواستنەوەی زستانەیە باشترین دەرفەتە، چونکە لیۆن ئێمە وەکو وەکو یانەی لیۆن یەکێکە لەو یانانەی کە ژینگەیەکی تەندروستی هەیە بۆ جۆرە یاریزانانە. ڕاست. لە بڕوای بە بڕوای من یانی لە لیۆن ئەتوانێ ببێتە یاریزانێک کە متمانە بە خۆی بکات لە یاریەکانە بە سەرەکی یاری بکات بە هەموو جۆرێکەوە بیرمان نەچیانی گۆنزالۆ گارسیاش یاریزانێکی خراپ نییە و لە مۆندیالی یانەکانە دەرکەوت کە یاریزانێکی زیرەکە و لە تەمەنیشە تۆ ئەوەش بزانە ئیسپانیەکان بەردەوام لایەن ئیسپانیەکانی خۆیان زۆر ئەگرن بۆیە ئێستا وجودی گۆنزالۆ گارسیا لەگەڵ ئەندریکا لە ڕیاڵ مدریدا طبعا بە دڵنیاییەوە لەسەر و تەرازۆیە لای گۆنزالۆ گارسیا قورسترە. زۆر باش. بۆیە بە بڕای من ڕیاڵ مدرید بە شێوەیەکی گشتی یارییەکی کرد کە زۆر لەوە باشتر بوو کە چاوەڕوانی لێکرا بۆیە ئەمە یەکێکە لەو هۆکارانی کە ئەوترێ ڕیاڵ مدرید یەکێک لە باشترین یاریەکانی خۆی کردووە دووەم شت بەرامبەر مان سیتیە تۆ لەو یاریە 2-1 تەواو بووە نەتیجەیەکی نزیکە بۆت بۆی هەیە بیبیتەوە بۆی هەیە بدۆڕی لەگەڵ مان سیتیە حاڵەتێکی زۆر ئاساییە بە بەراورد لە یاریەکەی بەرامبەر سێلتاڤیگۆ بەڵێ ڕیاڵ مدرید زۆر باشتر یاری کرد. زۆر باشە کاک بڕیار مانچستەر سیتی ئەو مانچستەر سیتیە تۆقێنەری جاران نەماوە کە بۆ نمونە ئێمە ڕوبەڕووی ڕیاڵ مەدرید دەبوویەوە وەکو کاک زیدان باسی کرد ڕێک پێچەوانە ئاڵێ لە چەند ساڵی ڕابردووە ئەوەی کە هێرشی هەڵگەڕاوەیەکە ڕیاڵ مەدرید بوو بەڵام ئەم بەتایبەتیش لە تایمی دووەمە گواردیۆلا فێری بەرگریی باش بووە ئەو تیپە ترسناکە نییە مانچستەر سیتی ئەمساڵ وایە؟ حەتمەن لەو شکستەی وەرزی ڕابردوو کە ڕووبەڕووی مانچستەر بووانە کە نزیک بوو لەوەی کە گواردیۆلا باز لە دوورخستنەوەی بکرێت تەنانەت کارگەیشتەوەی کەوتی نەخێر نەگەر دوو ناخرێموانێ گرێبەستەکەشم نوێەکەمەوە وەکو ئاڵنگاریەکی قورس بۆی کە لەم سەر لەم قۆناغا من ماشتەرسی جێنایڵمانیش من جێنایڵم بۆی لەو کاتەوە بەڵێ ماشتەرسی نەیتوانیوە بگەڕێتەوە سەردەمی زێڕینی ڕاستە باشترە لەو کاتە هەنگاوەکانی باشتر نراوە چەند چاکسازیەک و پاکسازیەک ڕوویاوە بەڵام ئەگەر تۆ بێیتە سەر ئەو مەنزومەیەی کە دیبرۆین قیادەیە کرد کە جولیان ئەلڤارێز وەکو جەنگاوەرێکی ون زۆربەی کات ڕۆڵێکی زۆر باشی هەبوو نەخێر ئەوە نییە ئێستا کۆمەڵێک یاریزانی دیکە هاتوون کە ستایلی یاریکردنەکەیان ڕێک تەواو بۆ ستایلی مانچستەر گونجاو نییە بەڵام گواردیۆلا هەوڵی داوە هەوڵی داوە تێکەڵ بە کەش و هەوا بە سیستەمی یاریەکەیان بکات ئەمە حتمما دوورکەوتنەوەی ڕۆدری کاریگەری زۆری بکە تا ئێمە نایبینین لە بەرنامەیەکە پێم وتون نیکۆ گۆنزالێز هەوڵی یاوە هەنی هەوڵی یاوە کە شوێنێکی شوێنی ڕۆدری تا ڕادێ پڕکاتەوانێ بەڵام ناگاتە ڕۆدری بۆ بۆ ستایلی یاریکردنی مانچستەر بۆیە گۆڕانکاریەکان کە لە مانچستەر ڕوویاناوە وای کردو ئاستی ئەم تیپە نەگاتەوە لوتکەی دووەرز پێش ئێستەی ئەمە شتێکی حەتمیە لەسەر ڕیاڵ مەدرید کاک گۆران ئەوەی کە لەم یاریە کاک زیلان باسی لە چەند خاڵێک کرد نامەوێت لەسەر بابەتە قسە بکەم بەڵکو من شتێکی دیکەم بینی لە گەناو یاریگایە ڕاستە ڕیاڵ مەدرید ئەو چاڕێومان لێ ناکرد تا ڕادێک بۆ شێوازە یاری بکات بەڵام لەو یاریەدا هیچ ئەلۆنسۆم نەبینی لە ناو یاریگای ڕێ ویستی یاریزانەکان یاری کرا ینی ڕێک گەشتمەوە قەنعاتەی بەڵێ یاریزانەکانی ڕیاڵ مەدرید نایانەوێت بەو بیرۆکەیە بۆ سیستەمی کە ئەلۆنسۆ دەیەوێت یاری بکەن ڕاستە کەنجا؟ لە سەرەتای تایمی دووەم زۆر توڕەبوونێکی زۆرم لە ئەلۆنسۆ بینی باش ئازێکی زۆر بۆ یاریزانەکان کەس گوێی لێ ناگرت لەبەرەوەی دەگە دیقەت بێ هەموو یاریزانەکان لەوانەی کە تایبەتن بە فشارکردن بۆ وەرگرتنەوەی تۆپ لە ڤینیسۆس لە بێلینگهام لە ڕۆدریگۆ هیچیانە وەرکیان جێبەجێ ناکرد ئەمە لە کاتێکە ئەلۆنسۆ ڕێک خاص بۆ ئەم ستایلە هاتووە لە جامی جیهانی یانەکان و دەستپێکی لالیگا سێری یاریەکان بکەرەوانێ یاریزانەکانی ڕیاڵ مەدرید فشارەکەن باش ئێستا هیچیان فشار ناکەن بۆ لەبەرەوەی ئەلۆنسۆ باری کەوتۆتە لێژی باری کەوتۆتە لێژی کە بەم شێوەیە بڕوات ئەستەمە تاکو کۆتایی وەرزەکە ڕیاڵ مەدرید ئەلۆنسۆ بێکۆ بمێننەوانێ لەوانەیە لە یەکی لە قۆناغەکان یان ئەلۆنسۆ لە ژێر فشارە. خۆی واز بێنێ یاخود باشە ئەم قسە ئەم پرسیارە لە کاک زیدانیش ئەکەم. ئەلۆنسۆ شایستەی بەردەوامبوونە لە ڕاهێنەرایەتی ڕیاڵ مەدرید؟ قورسە ئەم پرسیارە توانی وەڵام بەیتەوە؟ کاک گۆران من سەرەتای هاتنی پێم وابوو ڕاهێنەرێکی سەرکەوتوو ئەبێت. بەڵێ. و ڕاهێنەرێکە بە عەقڵێتێکی سەردەمیانەوە کارەکات و وا دەرنەچوو خەیاڵەکان؟ نا وا دەرچووە بەڵام من دەگەڕێمەوە بۆ لێدوانێکی ئەم ڕۆژانە پێم وابێ تیری هێنری بوو. بەڵێ. یعنی ئەو سەرنجەی زۆر جوانە ئەڵێ ئەڵۆنسۆ کە هاتوو وەکو ڕاهێنەر دەستکەوتەکانی وەک ڕاهێنەر بەراوردی کەی بە دەستکەوتی یاریزانەکان کە ئەما چامپیۆنزلیگیان بردوێتەوانێ ئەمیش تەنها لە خولی ئەڵمانیا توانیەتی نازناو بەرێتەوە ئێ ئەم یاریزانانە ناچنە ژێرباری ئەم یاریکردنی ئەڵۆنسۆوانێ خۆیان لە بیرۆکەی ئەم ڕاهێنەرە بە گەورەتر ئەزانن. ئەمە گرفتەکەی یانی کلتوری یاریکردنی ریال مەدریدیش بەم چەشنەیە حەز ناکا ڕاهێنەرێک بێت پابەندیان بکا بە زۆر تاک بە زۆری تاکتیک و بە زۆری باش. پابەندبوون و ئەرک لە ناو یاریگادا. دەست خۆش پرسی وەڵامی پرسیارەکەم وەرنەگرت شایستەی بەردەوام بوونە ئەگەر قسەکەی من ئەگەر ئەمەیە. ئەگەر کاژێر ئەگەر- ریاڵ ئەگەر- دووری بخاتەوە ئا، کاژێر من- ریاڵ من- زۆڵمی لێکا ئا، قسەکە ئەوەیە من ئەگەر بڵێم شایستە نییە واتە ئەلۆنسۆ کە ڕاهێنەرێکی خراپە کە وا نییە. وایە. ڕاهێنەرێکی خراپ نییە بەڵام ئەگەر بەردەوامیش بێت ئابەم شێوەیە سوود بە ریال مەدرید ناگەێنێ لەبری ئەو بیرۆکەی کە ئەو ئەوێت یاریزانەکان کەواتە تۆ ئەتەوێت پێم بڵێ ئەلۆنسۆ ڕاهێنەرێکی باشە دوور لە ریال مەدرید باشە دوور لە ریال مەدرید باڵ دوو لەم لەم کۆمەڵ یاریزانە ئێستا ئەگەر ڕەنگە کۆمەڵی یاریزان بواە نەگەیشتنایە بە چامپیۆنزلیگ یاخود ئەم دەستکەوتە گەورانەی چەند وەرزی ڕابردوویان لەگەڵ ئەنچلۆتیان نەبردایەتەوانەیە ئێستا پابەندی ئەلۆنسۆ بوونە چوناتە ژێر ڕکێفی ئەلۆنسۆ بەڵام ناچن یان ملیارەکە زۆر زۆر دیقەتمە ئەوەی کە ئەلۆنسۆ داوای ئەکا لە فشارکردن هیچی جێبەجێ ناکات زۆر باشە لەوەی کە قسەکانی تێگەیشتم پێی وایە یاریزانانی ڕیاڵ مەدرید خۆیان لە ئەلۆنسۆ بە گەورەترە بینن لەوەی کە بۆ ڕاهێنەرێکی گەنج وەکو ئەلۆنسۆ معنی بۆ منە ڕاهێنەرایەتی کۆمەڵی یاریزانێک و ڤینیسیۆس و ڕۆدریگۆ ئەمانە بکە کە خاوەنی چەندین نازناوی چامپیۆنزلیگن و ئەوەی کە هەیە بەدەستیان ناوە لە تۆپی پێ ئەمە وایە و پێشم بڵێ ئەلۆنسۆ شایستی ئەوەیە بەردەوام بێ. زۆر چاک بە ئەلۆنسۆ شایستەی ئەوەیە بەردەوام بێ ئەمە گەر بمانەوێت لەسەر ئەلۆنسۆ خۆی قسە بکەین جوان چابی ئەلۆنسۆ 100% شایستەی ئەوەیە کە بەردەوام بێ هیچ نا تا کۆتایی وەرز من وەکو خۆم بە بڕوای خۆم من لەگەڵ ئەم دوو وەرز ڕاهێنەری ڕیاڵ مەدرید بێ چونکە بۆ چابی ئەڵۆنسۆ لەوانەیە لە یەکەم وەرزا تووشی چەند گرفتێک بێ گرفتەکانی احتیمالی زۆرە ئەوەنەی کە نەفسی بنەوەنە تەکتیکی نەبێ ئەو نەفسیەوەکە کە تەکتیکەکەی زۆر لەناو ڕیاڵ مەدریدا جێبەجێ نەکرێ لە ساڵی دووهەمە کە ئەم شتە بوو بە ڕۆتینێک هێواش هێواش لەناو پێکهاتە و یاریزانەکان لە ڕیاڵ مەدریدا نەتیجەکەی زۆر زوو دێتە دێتە بەرچاو بەڵام ئێمە کە دانیشین بەم جۆرە سەیری کە کێشەکە لە چیە کێشەکە لەوەیە ئێمە دانیشین باز لە چابی ئەڵۆنسۆکەین لەگەڵ ڕیاڵ مەدریدا دوای هێشتا باڵێن لە نیوەی وەرزین جارێک کە هێشتا هیچ شتێک کۆتایی نەهاتووە پرسیارەکە لەوەیە هەر ئێمە کە ئێستا دانیشین بەم جۆرە باز لە چابی ئەڵۆنسۆکەین ئەگەر لە کۆتایی وەرزا ڕیاڵ مەدرید ببێتە خاوەنی چامپیۆنزلیگ و خولی ئیسپانی بەرێتەوە کاتاڵین چی ئەمە یەک دووهەم شت بەڵێ لەمانە هەموو احتیمالاتە. ئاخە ئەمیش مەبەستم ڕێک لەوەیە. با بڵێین ئێمە هەست دەکەم نەک هەر ئێمە هەر بە میدیا بە عام لەبەرەوەی کە مەسەلەکە لەسەر ڕیاڵ مەدریدە شتەکە advance ە زۆر ئەیانەوێ وەکو وا بێ کە با بڵین گۆچانە سحرەکەی پێبێت و کون فەیەکونەکە بێ نابێ ئاخر بە تایبەتی لەگەڵ ڕیاڵ مەدریدا باشە بەڵام ڕیاڵ مەدریدیش ئێستا گەر ئێمە بێین سەیری کەین هەتاوەکو ئێستا ڕیاڵ مەدرید پێکهاتە سەرەکیەکەی بە تەواوی یاری نەکردووە پێکانەکان بەرۆکی ئەو یانەی گرتووە بە زۆربەی یاریزانەکانەوە ئینجا دینە سەر کۆمەڵە یاریزانێک لە ڕیاڵ مەدرید کە ئێستا وجودیان هەیە کۆمەڵێکیان بریتین لەو یاریزانانەی کە ئەیانەوێ خۆیان بسەلمێنن کەوا لە ڕیاڵ مەدریدن و ئەیانەوێ بگەن بە شت کۆمەڵێکیشیان شتەکانیان هەمووی بەدەست هێناوە. ئەمە پێش هەموو شتێ مە ململانێیەکە لەناو پێکهاتەی ڕیاڵ مەدریدا وجودی هەیە کە ئەڵۆنسۆ ئەبێ زەبتی هەموو شتانە بکا. بەڵام ئەگەڕێینەوە سەر ئەوەی ئەڵۆنسۆ بۆچی شایەنێتی؟ لەبەرەی شتێ سەیری کە مەسەلەی بردنەوەی نازناو گرنگە بۆ ڕاهێنەر بەڵام ئەوەی کەوا چی کردووە بۆم یانەیەش ئەبێت تۆ سەیری بکەیت ئایا هەر ئەم یانەیە کە ئێستا ئێمە ئەڵێین یاریزانەکانی لەبەرەی ئەڵۆنسۆ ئەبینن لە بردنەوەی نازناوەکان وەکو ڕاهێنەر شتێکی نەبردۆتەوە ئەمە کە ئەمان بردویانەتەوە خۆیان بە بەرزتر ئەزانن هەر ئەم یاریزانانە پێشەوەی ئەڵۆنسۆ ببێتە ڕاهێنەر ئەیانزانی کە ئەم بێت هەمان شت ڕووەدا ئیدارە شەریزانی ئەم شتە ئەگەر وابێ ڕووەدا بەڵام. ئەم بابەتی ئێستای ڕیاڵ مەدرید شتێکە ئەبوایە ڕووی بدایە چ ئیمڕۆ بێ چ ئەگەر 3-4 ساڵێک طبعا لە 2018 ویستی ڕووبدا ئەو کاتە ڕیاڵ مەدرید زوو نەیهێشت لە کاتی لۆپێتیگیە. لۆپێتیگی کە باشە ئەو بە ستایلێکی دیاریکراو یاری بکات. ئەو کاتە زوو ڕیاڵ مەدرید وتی هێشتا نا جارێ نا، بەڵام ئەوە تا ئێستا لەگەڵ چابی ئەلۆنسۆیا دەستی پێکردووە. ئەم حاڵەتە ڕیاڵ مەدرید ئەگەر دوای بخات 10 ساڵی تریش بێ هەر دووبارە ئەبێتەوە. بۆیە ئەبێ ببێ. کەواتە ئێستا مادام لەناو پرۆسەکەین با با وازی لێ بێنین بزانین تاوەکو کۆتایی چییە. ئەگەر من بە پرسیارێکیش لە تۆی بپرسم خۆشت زۆر بە جوانی پەیامەکە ئاگا پێت کاک گۆران جەنابت وەکو هاندەرێکی ئارسناڵ ئەو کاتەی کە میکێل ئارتێتا بوو بە ڕاهێنەری ئارسناڵ ئارسناڵ ئمڕۆ ئێمە دانیشین بە شان و باڵی ئارسناڵ هەڵەدین یەکەمی چامپیۆنز لیگە یەکەمی پرێمەر لیگیشە بە ئاستیش ئێمە باس لەوە ناکەین کە شکست لە کۆمەڵە یاریەک هەر ڕووەدا بەڵام ئاستی ئارسناڵ ئەوە بۆ دوو ساڵ ئەچێ یان بۆ دوو وەرز ئەچێ ئاستێکی زۆر زۆر جێگیرە من لەو بڕوایەم بردنەوەی نازناو بۆ ئارسناڵ دوور نییە چ ئەم ساڵ بێت چ پار بێ کە لەسەر چەند خاڵێک وەستا چ ساڵی پێشوو بێ کاک گۆران وەکو هاندەرێکی ئارسناڵ سەرەتای ئارتێتا چۆن بوو لە ئارسناڵ کە هات دەستی پێکرد؟ سەرەتای ئارتێتا step by step بوو یعنی تیپەکە وەکو ئێستا نەبوو وەکو ئێستا بەهێز نەبوو وەکو ئێستا ئەوە نەبوو تا کۆتایەکان بڕکابەری نازناوەکە بکە بێگومان بەڵام ئیتر کۆتایی پێاتوانی کە ئەبێ ئەم ساڵ بۆ منە نازناوەکە بەرێ ڕەحمەتت لێ بێ باشە کەواتە نەتیجەکەی لە نەتیجەیە 100% گەیشتووە بە بە نەتیجەیە کە تیپەکە ئێستا خاوەن ئەساسێکی جوانە خاوەن شێوازی یاریکردنێکە کە کەس ناتوانێت ئینکاری لێ بکە و کەسیش ناتوانێت بە ئاسانی ململانێ بکا لەگەڵێ و ئەتەوێ پێم بڵێ یانی هەمان حاڵەتە سەیرکە هەمان ئەو حاڵەتەی کە تۆ ئەڵێی step بە step دەستی پێ کرد ئەخی کاکە لە ڕیاڵ مەدریدیشا دوا ئەوەیە ئەڕوا بەڕێوە بەڵام جیاوازیەکە سەرۆکایەتی ڕیاڵ لەگەڵ ئینا زۆر جیا کاکە وەرە من پێ من گرنتی تێمێ دوو یاری تر ئەلۆنسۆ بدۆڕێ دەرەکرێ. سەیریکە. خۆی سەرۆکایەتی ڕیاڵ وایە. سەرۆکایەتی ڕیاڵ وایە بەڵام ئەمەیان بە بڕوای من تۆزێ جیاوازە لە چاوەوانی پێشوو. باش. لەبەر ئەوەی واز لە هەر هەمووی بێنە عەقڵیەتی پێرێز گۆڕاوە. سەیری کە پێرێز هەموو شتێکی کرد لە خولی یەکەمی سەرۆکایەتەکە ڕیاڵ مەدریدی لە یانەیەکی ئاسایی لە ڕووی ئیقتسادیەوە کرد بە گەورەترین یانەی ئیقتسادی هەموو دنیا لە ڕووی تۆپی پێوە. فلۆرنتینیۆ پێرێز ڕیاڵ مەدریدی کرد بە ژمارەیەک لە هەموو ڕوویەکەوە لە ڕووی ئیقتسادی لە ڕووی جەماوەری لە ڕووی ناساندنی لە ڕووی هەموو شتێک گرانترین بۆندی سپۆنسەری هەموو یانەکانی جیهان لای ڕیاڵ مەدریدە چ ئەدیداست بێت چ هەمووانیش بە هەموو جۆرێک. دواتر لە خولی دووەمی سەرۆکایەتیەکە ڕیاڵ مەدریدی گەیاندەوەی کەوا دەیەم و یانزەیەم و دوانزە و سیانزە و پانزەش بێنێت و سانتیاگۆ بێرنابیوی تازە کردەوە. هیچ نەما نیکا. تاکە شت کە ئێستا ماوە بیکا ئەوەیە. عەقڵیەتی پێرێز گۆڕاوە بۆی کەوا قەناعەتی بەوە کردووە تۆپی پێی ئێستا پێویستی بە سیستەم هەبوون هەیە. بۆ ڕاهێنەرێکم بۆ بێنە وەکو کارلۆ ئانچێلۆتی یاری بکات بە تیپەکەی و تەمەنی گەنج بێ. نیتە. ئەو بابەتی وەکو کارلۆ ئانچیلۆتی ڕاهێنەر بوو نەمان. نەماوە باشە هەرچ ڕاهێنەرێکی نوێ ڤینسێنت کۆمپانیتە بەو جۆرە یاریەکە ئارتێتاتە بەو جۆرە یاریەکە کاکە ئیراولا کە بۆرنمۆثی لا بۆ جۆرە یاریەکە کەواتە شێوازی یاری کردن لە تۆپی پێ بە تەواوی گۆڕاوە بووە بە سیستەم بوون. ئەگەر هاوکاریم مەجالم بەی بەڵام بەبەستی من قسەکانی منەوە نەبوو یعنی بڵین لەم ستۆدیۆ دانیشین تەنها لەسەر هین قسەکەین لەسەرەوەی کە ئەلۆنسۆ بە ئاقارێکی خراپە ڕۆشتووە. هەستەکەم ئێستا ئەڵێم ئەبا ئاقارێکی خراپ هاڕۆ لە کۆتایی وەرزەکە چامپیۆنزلیگی بردەوە حەزم بۆ ڕوون بەیتر بکەینە ستایشکردن نەزای لە چی بووم ئەم ستایل یاریکردنەی ئەڵۆنسۆ بۆ یاریزانەکانی ریال مەدرید قورسە. بەس ئەبێ فێری بن. ئەم ئەرکە ئەبێ فێری بن بۆیە تا ئێستاش پیرێز لەسەری وەستاوە. ئەزای بۆچی؟ هەر زۆر بە بەسیتی. ئەم یاریزانانە کە ئەگەڕێنەوە بۆ هەڵبژاردەکانیان لەسەر لەسەر چی یاریەکەن؟ لەسەر ئاستی یاریزان لە یانەکەیە. لە ئەوەی ڕاهێنەرەکە دایناوە. سیستەمەکەی کە ڕاهێنەر دایناوە. بەس لە بانگکردنەوەیان یان. ئا بەڵێ بەڵێ کە مەسەلەن ئەوە ڕواتەوە لەگەڵ ئینگلتەرا یاریەکە و لەگەڵ بەڕازیلە و لەگەڵ ئیسپانیا. ئەو سیستەمەی کە بۆ نمونە ئینگلتەرا تۆخێل دایناوە بۆ نمونە. هەر ڕاهێنەرە سیستەمێکی خۆی هەیە. ڕەحمەتت لێ بێ کەواتە هەر یەکێکیان ناچنەوە ژێر ڕکێفی تەکتیکی ڕاهێنەرەکە. بێگومان. تەواو بەس بەڕازیلیەکان نەبێت کە کارلۆ ئەنچیلۆتی لەوێ و بەڕازیل خۆی حاڵەتێکی تایبەتە بۆیە دروستبوونی سیستەم لە ڕیال مەدرید حەتمیە. ئەگەر چابی ئەڵۆنسۆش نەیتوانێ بیکا ئەبێ یەکێک بێت دروستی کا. ئەزانی قسەکە لە چیە کاکە زیان تۆ کەیتە مانگی یەک سۆپەری ئیسپانیت هەیە ئەگەر ریال مەدرید بەم دۆخەوە سۆپەری ئیسپانی لەدەست بات لە چامپیۆنز لیگیش بکێتە شتێکی خراپ و لە قۆناغی 16 ماڵاوایی بکات ئەمانە هەمی ئەم بۆ ئێستای ریال مەدرید واریدە بۆ ئەم دۆخی ئێستای ریال مەدرید. بەڵێ وایە. پیرێز تەحەمولەکا بەڵام فشاری میدیا و فشاری هاندەران زۆر جوانە تەحەمول قورسە بەڕای تۆ لەسەر ئەم ڕاهێنەرە. باشە بەڕای تۆ بەدیلت کێ بێ لە حاڵەتێکا گەر هەمیشە وام وتوە من سێ وەرز پێش ئێستا کە ئەرسیناڵ نازاوەکەی لەدەستدا لەگەڵ کاک گۆران لەو ستۆدیۆ قسەمان لەسەرەوە کرد وتم ڕەنگە بڵێم بەشێکی ئەکەوێتە سەر ئەستۆی ئارتێتا باش. بەڵام بەدیلی دوای ئارتێتا کێیە؟ نا نا ئاخە منیش مەبەستەکە بە تایبەتی بۆ ڕیاڵ مەدرید کاکە گیان تۆ ئێستا و ئەڵۆنسۆ ئەڵۆنسۆ لابرد. ئەڵۆنسۆ شانسی زیاترە بمانەوە ئیسپانیە بالزبط ئەستێرەی مێژوویی ڕیاڵ مەدرید یانەکەیە خۆشێتی و و خۆشەویستیشە. کابرایەکی بە شەخسیات و ڕۆشنبیرە یانی زۆر جوانە. کابرایەکی هەڵەشە نییە. کەواتە ئەوەی کەوا تا ئێستا لە چابی ئەڵۆنسۆ بینیومانە کە ئەتوانێ شتێ بکا. منیش پێم وایە ئەم ئەتوانێ شتێ بکا بەڵێ بێگومان. ئەڵۆنسۆ وەکوو خۆی بە بڕوای من بە ڕای من ئەگەر شتەکە بە دەست من بێ با بمێنێتەوە تا کۆتایی وەرز. لەبەر چی؟ لەبەرئەوەی تۆ دوو ئیحتیمالت هەیە. ڕیاڵ مەدرید ئەمساڵ بە سفری بێتە دەرەوە، دووەم بێت و دەیەم بێت و هەرچەنێ بێ هەر بە بە دەست بەتاڵی هاتۆتە دەرەوە. تۆ ئەگەر ئەڵۆنسۆ لابەیت جیاوازە لەوەی کەوا تۆ ساڵەکە تەواو کەیت ڕاهێنەرێکت هەبێ بزانێ بۆ ساڵی داهاتوو چی بکا، بنیاتێکت هەبێ نەک دووبارە بڕۆی ڕاهێنەرێکی تر بێنیتەوە لە سفرەوە دووبارە ڕیسەکە بکەیتەوە بە خوری کە ئیحتیمالە ڕاهێنەرێکی نوێ بێنی ساڵی داهاتووش هەمان شت بێ. لەسەر ڕیاڵ زۆر قسەمان کرد زۆر باشە بڕیار ڕاستەخۆ دێمە سەر یانەی لیڤەرپوڵ بە ئاستێکی خراپەوە بەوەی کە من بە ڕاستی پێم ناخۆشە نامەوێت بچمە سەر دۆخی محەممەد سەڵاح وەکو شخصی خۆم پێم وایە پێم وایە نادادپەروەری بەرامبەر سەڵاح ئەگەر ئەگەر هەر قسێکی بەرامبەر لیڤەرپوڵ کردبێ چونکە نابێ مێژووی سەڵاحمان لەگەڵ کاگۆران کاگۆران نا نا تۆ شتێک هەیە لە نێو یانەکانە گرێبەست هەیە و ڕێز هەیە و ئیحترام هەیە. وایە بێگومان. یاریزان هیچ کات بۆی نییە بێ ڕێزی بکات بە ڕاهێنەرەکەی بە یانەکەی. وەڵا من پێم وایە مێژووی محەمەد سەڵاح پێنج ئەوەنەی مێژووی سلۆت گەورەیە. پێنج ئەوەنەی مێژووی سلۆت گەورەیە. ئەوەی کە بەرامبەر کڵۆپ کردی لە یاری وێستهاما. ئەوە غەڵەتە ئەوە 100%. محەمەد سەڵاح. بەڵام سەڵاح هی ئەوەیە سیاری لەسەر کورسیە دەک بێ؟ نا ئەم قسەکەم لەسەرەوە نییە. نا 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 ئەوەیە یانی قسەکەم لەسەر بڕیارێکی هونەری ڕاهێنەر نییە. قسەکەم لەسەرەوەیە دە یاریە لەسەر کورسیە دەنگ نییە؟ نابێ ڕێزی بکات تەواو نا نا لەگەڵتامەوە. ژووری جلگۆڕین هەیە، ئۆفیسی ڕاهێنەر هەیە، گریمان سڵۆت بە هەموو شێوەیەک شایستەوەیە، بەڵام سەڵاح پێشینەی هەیە بەرامبەر ڕاهێنەرێکی وەکو کڵۆپ، ئەو هەموو نازە یا بە سەڵاح، فەزڵی یا بەسەر مانێشە، کە مانێ لە ڕووی ئەرکەوانێ دوو هێندەی سەڵاح ماندوو بوو لە لیڤەرپوڵ، بەڵام وەفای لەبەرچاوا نەبوو لە یاری وێستهاما، خۆ ئەگەر داروین نونێز ناوبژی نەکردایە ڕەنگە بچێ بۆ کڵۆپ. نا محەمەد سەڵاح لەوانەیە بێڕێزیە کات. نا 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 100% لەگەڵتام بەڵام من باسی باسی ئەوەم نەکرد باسی ئەوەکەم کە ئەڵێم باسی ئەوەکەم کە ئەڵێم ئەم یاریزانە کە مێژووی شیوەی لەگەڵ لیڤەرپوڵان نووسیوەتەوە من ئەڵێم غەدری لێکێ کە سەیر لەسەر کورسی دەک دانیشێنرێ من باس لەوە ناکەم من پێم وایە کە تۆ یاریزانی ڕایەنەرێک بووی کە نابێ بێڕێزی بەرامبەر ڕایەنەر سڵۆت ئەچمە لای کاک زیلان جا ببورە سڵۆت ناکرێت بە دانیشاندنی محەمەد سەڵاح لەسەر کورسیە دەگا هەڵەکانی کۆناتێ و ڤان دایک و کیرکزی و هەموو ئەمانە وا لێ بکا پەرتەپۆشی بکا بڵێ تەنها سەڵاح ئەمەیان غەڵەتە. تەواو من ویستم ئەو قسەیە بکەم. بەڵام محەمەد سەڵاح بەڕاستی ڤان دایک کارەساتە ئەمساڵ. محەمەد سەڵاح یاریزانێکە ڕێز ناگرێ. زۆر باش سەبارەت بە ئەو بابەتە دوای ئەچمە سەر ئاستی لیڤەرپوڵ بەخوا ئەم بابەتە لە من خۆشترە. لە کاتێکا تۆ شوێنی ترت یەشێ تۆ برینی ترت هەیە تۆ کۆناتی و بەڕاستی بهێڵی بەگری دوێرانە هاتووی بە سەڵاحەوە نوشتویتەتەوە وایە یان نا گەلەکە قسەکەمانی لە وانە ئێمە لە کەرکوک ئێمە لە کەرکوک شتێکمان هەیە لە ناو خەڵکە کە قساکە یان شتێکە با بڵێن لە با بڵێن لای مەلا عەبدوڵڵاوە ناوچەیەکی با بڵێن نزیک کەرکووکە وێستگەی تەوزیعی کارەبا و شت هەیە. باش. باشە لە حاڵەتی کوێ ئەڵێن کورە بابە لە مەلا عەبدوڵڵاوە کوژاوەتەوە. لیڤەرپوڵ لە مەلا عەبدوڵڵاوە کوژاوەتەوە. باش. باشە. برینەکە محەمەد سەڵاح نییە. نەخێر بەڵام ئێمە گەر دابنیشین هەموو شتەکە بخەینە سەر ئەوەی کە محەمەد سەڵاح دابنیشێنرێ هەموو شتەکە کێشەکان حەلە بێن نا بەڵام محەمەد سەڵاح ئەتوانین بڵێین خۆی و ڤان دایک پشکی شێریان بەرکەوتووە لە خراپی ئمساڵی لیڤەرپوڵا. بە حوکمی کە ئەو دوانە بریتین لە ئەستێرەکان و ئەستێرە یەکەم و گەورەکان لە ناو ئەو تیپەیە. لە سەرەتای وەرزەوە لیڤەرپوڵ بریتییە لە دۆمینیک سۆبۆزلای لە هەموو یارییەکە بە بردنەوە بە دۆڕان. دۆمینیک سۆبۆزلای باشترین یاریزانی لیڤەرپوڵە لە سەرەتای وەرزەوە تاوەکو ئەمڕۆ لە هەموو یارییەکە. دۆڕابێ براوە بێ دۆمینیک سۆبۆزلای هەوڵەدا دۆمینیک سۆبۆزلای زەختەکا بۆی کەوا تۆپ بگێڕێتەوە دۆمینیک سۆبۆزلای هەوڵی دروستکردنی گۆڵ هەوڵی شووت هەوڵی هەموو شتێکەدا بە تەنیا بەڵام لیڤەرپوڵ ئێمە ئەگەر بین باز لەوە بکەین کە ئایا سەڵاح ئێستا بۆچی واکە شتەکان زۆر ئەم هەویرە زۆر ئاوە کێشێ بە بڕوای من سەڵاح ئەبوایە لیڤەرپوڵ وەکو خۆی کە تۆ ئەم هەموو بۆندە ئەکەیت بەتەمای ئەوەی کە ئەم هەموو بۆندە بکەی باشتر وابوو کە ئەسڵەن لە هاوین ئەم بۆندەیان بۆ تازە نەکردایەتەوە. جوانە باشە لەگەڵتام. کە تۆ مادام بۆندەکەت بۆ تازە کردەوە بۆ ساڵێکی تر بەم جۆرە نابێت تۆ وەکو ئیدارە لەگەڵ یەکێک لە یاریزانەکانت سەیری کە سڵۆت بە تەنیا نیە لەم شتەیا دڵنیا بن من دڵنیام لەوەی کەوا چۆن ئەزانم من کێم ئەوها زانم ئەم شتە بە تەنیا سڵۆت خۆی خاوەن قەرار نیە تیا ئیداری لیڤەرپوڵ بە گڵۆپی سەوزی بۆ سڵۆت هەڵکردووە کە بتوانێ ئەم شتە بکە ئینگلیز هەتاوەکو چەندێکی تر تۆ ئەستێرەی یەکەم بی تۆ خۆشیان بۆ بێنیت و تۆ ئەویان بۆ بکەیت و تۆ لە کۆتاییە تۆ لە بەرەی ئینگلیز نیت تۆ ئەم مامەڵەیەت تووشە بێ تەنانەت یان ئێستا مامان بەتە عقارێکی ترە بەڵام تەنانەت هەر لە ناو خودی هەڵبژاردی ئینگلتەرا یاریزانی پێستڕەش مامەڵەیەکی تری لەگەڵ ئاکرێ لەگەڵ یاریزانی باشە تۆ ئەگەر ئێمە باز لەوە بکەین ئایا جەیمی کارێگەر ئەو یاریزانەیە کە بتوانێت قسە لەسەر محەممەد سەڵاح بکات لە ڕووی ئەوەی کەوا ئایا ئەمە ئەفسە جەمی کارێگەر ئەفسانەیەکە لە لیڤەرپوڵە ناکرێت دەستی بۆ بەری جەمی کارێگەر لە ڕووی وەرزشیەوە چی کردو هیچی نەکردووە یعنی یاریزانی وەکو جایمی کارێگەر هەزارانی وەکو ئەو لە ڕیاڵ مەدرید و لە بەرشەلۆنە و لە یانەکانی ترا ڕۆیشتون کەس حسابێکی وەهاشی بۆیان نەکردووە باشە بەڵام جەمی کارێگەر لەبەر ئینگلیزە حاڵەتێکی تایبەتە بۆیە لێی قبوڵیش ئەکرێ بە هەمان شێوەی گاری نێڤڵ باشە بۆیە ئەمە ماماتە ئاقارێکی ترەوە بەڵام ئەگەر بینەوە ناو یاریگا سڵۆت بەتەنیا نییە لەم شتە و احتیمالی زۆرە ئیداری لیڤەرپوڵ خۆی هەوڵی ئەوە بدا کە ئەم پاڵنانی هەبێ بۆ سەڵاح لەبەرچی زۆر بە بەسیتی لەوانەیە ئیداری لیڤەرپوڵ وای لێکدابێتەوە کە جامی جیهانی بەڕێوەیە سەڵاح لەوانەیە ئەمساڵ وازی لەوە بێنە کە بچێ بۆ جامی کیشوەری ئەفریقیا لە مانگی یەکە لەبەرەی کە بتوانێت لەگەڵ هەڵبژاردەکە لە جامی جیهانی یاری بکە کە بەڵام کە بینی سەڵاح لەم ئاستە خراپی یانەکە بەعام ئەیەوێ بڕۆ بۆ جامی جیهانی ئەفریقیا لەوانەیە ئەمەیان لەبەر چاو گرتبێ کە ئەمە بە جۆرێک لە جۆرەکان پشتکردنە یانەکەیە یان هەر جۆریش تر بۆیە ئەم شتانی لە بەرامبەر ئەکرێ بەڵام سڵۆت خەتاباری سەرەکی ئەم حاڵەی ئێستای لیڤەرپوڵە، سڵۆت هیچ شتێکی نەکردووە تاوەکو ئێستا ئەمساڵ بۆ لیڤەرپوڵ، سڵۆت هیچ شتێکی دیار نییە، سڵۆت تەکتیکی نازانین چییە، سڵۆت نازانین چۆن چۆنی بەرگری ئەکات، چۆن چۆنی هێرشەبا، هیچ شتێک لە سڵۆتا دیار نییە ئەمساڵ، نە یارییەک و نە دوان و نە سیان. بۆیە ئەو یارییانەش کە سەڵاح یاری کردووە، هەمان ئەو یارییانەیە کە سەڵاح یاری نەکردووە، هیچ جیاوازییەک نییە. لیڤەرپوڵ ئەمساڵی من بە بڕوای من گرنگترین شت ئەوەیە، لە تۆپ چواری پرێمەرلیگا تەواو کات هیچ شتێکی تر چاوەڕێ ناکەم لە لیڤەرپوڵ ئەمساڵ. زۆر باش. چونکە ئەوەی لەدەست چووە زۆر لەوە زیاترە کە بتوانێت تەعویزی کاتەوە. زۆر باشە لەسەر ئاستی لیڤەرپوڵ هیچ هەیە بیڵێ لەسەر ئاستی سڵۆت؟ تەنها ئەو گۆڕانکاریە نەبێ لە یاری ئینتەر میلانا داڕشتەکەی گۆڕی بوو چوار چوار دوویەکمان بینی کە تا ڕادەیەک هاوسەنگی تیا بوو. ئەمڕۆ لە کۆنگرە ڕۆژنامانەکە سڵۆت باسی لەوە کرد یاریکردنی ئیکیتیکی و بەڵام ئینتەر یاریی باشی پێشکەش کرد. ئیسحاق پێچێت بژاردەی بۆ داهاتووش وەکو دوانەی هێرشبەری کە لە داڕشتەی 4-4 لەبەرەی گرفتە گەورەکەی لێڤەرپوڵەیە کە بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکرێ یانی لە خولێکی سەرەکا لە خولێکی کۆتایی لە هەر ساتێکا بێتی بەرامبەر توانێت بگاتە ناوچەی سزای لێڤەرپوڵ بە تایبەت بە تۆڵ بەرزەکان لە کاتێکا تۆ کۆناتێ و ڤاندایک دوو باڵا بەرزترین بەرگریکارن لە پرێمەرلیگا بەڵام زۆر بە ئاسانی لە تۆڵ بەرزەکانە گۆڵیان لەسەر تۆمار کرد واتە لە ڕووی بەرگریکردنەوە ئەم تیپە کێشەی هەیە هاوسەنگی تا ئێستا بۆ دروست نەبووە لە یاری ئینتەر میلانە تا ڕادەیەک ئەمە دروست بوو تا ڕادەیەک لێڤەرپوڵ لە ناوەندی یاریگادا ڕوبەڕووی ئینتەر میلان بووانێک کە ئینتەرمیلانێک لە ناوەندا زۆر باشە ینی بەو پێنج یاریزانەی ناوەندا خراپی ئینتەرمیلانی ئینتەرمیلان یارمەتی دەربوو کە لیڤەرپوڵ ئەمە هیچ ئەمە هیچ ئەمە قسەیەکە بەڵام تۆ لە ناو سانسیرۆیە. بەڵام ئینتەر خۆی زۆر خراپە. وەزعی خراپە خراپە بەڵام لێڤەرپوڵ وەکو خۆی وەکو خۆی لەم یاریە بەراوردێکی بە یاریەکانی دیکە هاوسەنگێکی باشتری هەبوو لەبەرەوەی کە کەمترین دەرفەت لەو بڕوایانی من لەو بڕوایم لیدز یونایتد کە لە یاری پێشوە 3-3 لەگەڵ لیڤەرپوڵ یەکسان بوو بەرامبەر ئینتەر میلان زۆر بە ئاسانی توانێت لە ئینتەر میلانیش بەرێتەوە ئینتەر میلان زۆر وێرانە بۆیە لیڤەرپوڵ توانی و یاریە بە حاڵێک بە سفر بەرێتەوە بەلێدانی سزاش بەڵێ. بەلێدانی سزاش بۆیە لیڤەرپوڵ لە حاڵەتێکی زۆر زۆر وێرانە توانی یاریەک بەرێتەوە لە ئینتەر میلانێکی زۆر وێرانتر لە خۆی. بەس ئینتەر میلان لەم وەرزەوە نەش خراپ نییە. من زۆر خراپە زای چۆنە ئینتەر میلان مادام مادام باش یەنا. ئۆکەی لەگەڵتان بۆ نمونە لە کۆمەڵە یاریەکە کە تۆ بەتەمای بەڵام ئینتەر میلانە کە چەند ساڵە ئیعتیمادی لەسەر گەیشت یاری کۆتایی چامپیۆنز لیگ بەڵێ. ئۆکەی بەڵام گەیشت با بڵێین یاریزان مخیتاریان ئەو بەڕاستانە هێشتا تۆ بەتەمابی مخیتاریان یاریت بۆ بکە. هەر ئەوە زۆر نازانم. باشە ئەوە خەریکی ڕقم دەیەکە ڕقم دەیەکە ڕقم دەیەکەیان کە هینە گرێبەستیان لەگەڵ سۆسیچی کرواتیا کردووە. باشە سۆزێکی کرواتی بۆ یاری پێ ناکەی سۆزیج احتیمالە لە باشە بەس یەک شتێکت پێوە سۆزیج سۆزیج کە سۆزیج کە هاتووە من لەو بڕوایە نیم دوو ساڵی تر لەگەڵ ئینتەر میلانا مابێتەوە ئەسڵەن. چونکە یاریزانێکی زۆر باشە. ها quality زۆر باشە دڵنیام بەڵام ئاخر کێشەکەی تۆ لە ئینتەر میلانە خۆ بەس هێڵی ناوەڕاست نییە تاکە یاریزان بە بڕوای من تاکە یاریزان پاشەکشەی کردووە زۆر زۆریش باشە یانی تۆ ئەگەر مقارنەی بکەیت لەگەڵ یاری کۆتایی چامپیۆنز لیگی پار لەگەڵ 2023 شا کە لەگەڵ مان سیتی یاری کردووە ئەو تیپار تقریبا هەمان هەمان ڕەکیزە سەرەکیەکانی هیچ نەگۆڕاوە هەمان سیستەمی یاریکردن هەمان سیستەمی یاریکردنیشن زۆر باش با بڵێین بەڵام هیچ من ئینتەر میلانیش بۆن مە کریستیان کیڤۆ من لەو بڕوایە نیم جارێ بتوانێت هیچ شتێ بکە ئەگەر بتێ کریستیان کیڤۆ بەتەمابی لەسەر ئەساسی کە پێشووتر چی پێشکەش کردووە ئەبێ یاریزانەکانی بۆ دەست خۆش زۆر باشە دوو سێ خولەکمان ماوە زۆر بە کورتی مەوێ سەر بەرشلۆنەش سەگم بۆی مافی بەرشلۆنەش دەخۆم بەرامبەر فرانکفۆرت بردیەوە بەڵام نازانم بەرشلۆنەش زۆر هەڵکشان و داکشانەکە تیپێکی زۆر جێگیر نییە سەبارەت بەرشلۆنە. حتمما یانی تۆ بەرشلۆنە هەموو جارێک بەرامبەر هەر تیپێک یاری بکات تۆ حسابی بکە گۆڵێ یان دوو گۆڵی لەسەر تۆمارەکرێت واتە ئەم تیپە تیپێکی بەڵام ئەگەڕێتەوە دوایی بەڵێ. قسەکە ئەمەیە هێڵێکی بەرگری زۆر خراپ هێڵێکی هێرشبردنی زۆر باش یانی هەمیشە گۆڵێکی باشی لەسەر تۆمارەکرێت گۆڵێکی زۆرتر تۆمارەکاتەوانێ واتە تۆ سەیری ئەم ناوسەنگیە بکە یەک یاری هێرشبەرەکانی باش نەبن بە ئەنجامێکی خراپ وەکو یاریەکەی ژویلێ بینی شکستێک گەێنێت کە زۆر سەیرە بۆیە بەشۆنە جێگەی دڵنیایی نییە. بەڵێ کۆتا قسە بارەی تۆ بێ لەسەر بەرشلۆنەکەی فلێک دوو خولەکمان ماوە. بەرشلۆنە هێشتا ئەو شەخسیەتە گەورەی تیا نابینم کە بتوانێت ڕکابەری چامپیۆنزی بکە من هەڵم یاخود ینی پێم وایە کە بەرشلۆنەکەی فلێک هەموو ستایشێک بۆ فلیک کە بەڕاستی بۆ پێکهاتەیەوە بۆی کە کەمترین گرێبەستی بۆ کراوە ئێستا لە پێشەنگی ڕیزبەندی خولی ئیسپانیە هەموو ڕێزێک بۆ فلیک بەڵام پێم وانە بەرشلۆنە ڕکابەری نازناوی گەورە بێ ئەمساڵ. منیش لەگەڵ تۆم لە بۆ ینی ئەو بەرشەلۆنەی پار لەم ساڵ بەهێزترە کە هەبوو بۆ چامپیۆنز لیگ نا بەرشەلۆنە دوورە بەڕای من بەڵام ئەوەی کەوا ئەیبینین ئەمە لە یاریەکانە گەڕانەوەی ڕافینیا یەکێکە لە هەرە گرنگترین لایەنەکان نەنە ڕافینیا لە ڕووی هێرشبەری توانی بۆ نمونە بینیمان لە دوای گەڕانەوەی بە دووسێ یاری بەرشەلۆنە بتوانێت بگەڕێتەوە سەر ئاست و لەسەر بردنەوەکان دووبارە ئاشنا بێتەوە. ڕافینیا بۆمان دەرکەوت کە تاوەکو ئێستا مقارنەتەن بە لامین یامال، ڕافینیا هێشتا کاریگەری زیاترە لە لامین. ڕاستە لەوانەیە لە ڕووی تێپەڕاندنی هێڵەکان لەوانەیە لامین باشترە. سەیری کە جوڵانەوەی یانەکە بە یەک بە یەک ئاست و جوڵانەوەی بە یەک پارچە ڕافینیایی کە 100%. ڕافینیا زیاتر کاریگەرێتی دروست کرد لەسەر هێڵی بەرامبەر و بەڵێن گۆڵی بەرامبەر. لە پارەوە قسەکەی کاک بڕیار کە کردی زۆر ڕاستە فلک بریتە لەوی کەوا چەندێک گۆڵم لێ بکەی من گۆڵ زۆرتر لە تۆ ئەکەم تەواو. بۆیە گەر تیپێک ئێستا ئەو شێوازەی فلیک زۆر زیاد خوێنرایەوە مەسەلەن دروستکردنی با بڵێین ئەم هێڵی تەسەلول و ئۆفساید تەڵێ ئۆفساید بەڵێ. تەڵێ ئۆفسایدەکەت زۆر یانەکان ئێستا دانێکت بۆ فڕێداتە هێڵی ئۆفسایدەکەتەوە لە پشتەوە یەکێکی تر دێ ئەمە خوێنراوەتەوە خوێنراوەتەوە زۆر ئاسانە بەڵام بەرشەلۆنە بە بڕوای من ئەگەر لە کۆتایی ئەم وەرزەیە وەکو ئیداری بەرشەلۆنە ئەگەر بیانێ ئاوهایی بمێنەوە. یاریزانێک نەهێنن بۆ هێڵی بەرگری بەرشەلۆنە بە هیچ نەبێک یاریزانێکیش کە بە خود و خواستی فلیک خۆی نەبێ بڕوا ناکەم فلیک بمێنێتەوە چونکە ئەوەی کەوا فلیک تاوەکو ئێستا تەحەمولی کردووە یا ڕاهێنەرێک نییە کە بتوانێت بۆ سێیەم وەرزیش بەم جۆرە بەردەوام بێت. 100%. زیلان ئەحمەد زۆر سوپاس بۆ تەواوی وتەکانت. خۆشحاڵم کە لە خزمەتتا بووین. سوپاس بۆ بڕیارتان. سوپاس بۆ هاوکارانی خۆشەویستم. هیوادارم کە گفتوگۆیەکی بەچێژمان کردبێ. سوپاس بۆ هاوکاران و بینەری ئێوە. هەفتەی داهاتوو خوا تەمەن با دێینەوە خزمەت. خواتان لەگەڵ.